لە ناحیەی نەوجوولی قەزای کفری مەراسیمێک بۆ یادی 34 ساڵەی قوربانیانی تاوانی ئەنفال ئەنجامدرا. گێڕانەوەی بیرەوەری ڕۆژانی ئەنفال و کردنەوەی پێشانگایەک بۆ وێنەی مامۆستایانی ئەنفال کراوی شۆڕش و دانانی بەردی بناغی مۆنۆمێنتێکیش بەشێک لە مەراسیمەکە بوون. من بەش بە حاڵی خۆم باوکی خۆمە بیر نایە، من لە ماڵ خۆمان هەر باوکمە، بەڵام چەند مامە و چەند پور و ئەمە کۆی بنەماڵەکەی ئێمە خاوەنی 212 ئەنفال کراوین بەداخەوە بەپێی ئەو تەسهیاتە و ئەو ئەوانەی کە ئێمە لە ڕابردووە ئەنفالی ئەم سنوورە قوربانی و هەموو شتێکمان لە پێناوی بەخشیوە، وەکو پێویست هیچ ئاوردانەوەیەک نییە، هیچ ئاوردانەوەیەک نابێنین. ئەم خەڵکە گشتی ئەنفال کریا، مەگەر وە چۆن ها کەسی ینی مایۆتۆ لە نوگرە سەلمان گەڕایەتەوە ئەوانە هیچ خانیانەوە پێوە نەمازیات لە 15 ساڵ ئەم دێ لە گشتی چۆڵ بیە یاخوا ئەو ڕۆژە بڕوا قەت نێتەوە، قەت ئەو ڕۆژە نێتەوە، قەت نێتەوە ئەو ڕۆژە قەت لەبیر ناکرێت، قەت نییە ژن و مناڵ و پیر و گشتی ڕامان بکرێت بێ ئەوەی هاروب بێت بێ ئەوەی ینی گوناحێکی کردوێت. حوتی نیسان یەکەم ڕۆژی دەستپێکردنی قۆناغی سێی ئەنفال بوو کە گەرمیانی گرتەوە. دوای 34 ساڵ هێشتا کەیسی ئەنفال و داواکاری کەسوکاری قوربانیان بە تەواو نەکراوی ماوەتەوە. بۆ حکومی کەوا منیش خۆم لە خێزانێکی کەسوکاری ئەنفال کرا و شەیدانم لەگەڵ ڕێکخراوێکا بۆ 20 ساڵە کارەکەم لە بواری ئەنفالە، کۆمەڵێ زانیاری واروها کۆمەڵێ شتی زۆر باشم لایە بۆ ئەوی من بتوانم لە عێراقدا لە پەرلەمانی عێراق کار بکەم لەسەر کێشەی بە جینۆسایدکردنی ئەنفال کراوەکان، واروها گۆڕە بە کۆمەڵەکان، وەرگرتنی DNA لە کەسوکاری ئەنفال کراوەکان. بەداخەوە ئەوە ماوەیەکی زۆر تێپەڕێ بەسەر پرۆسەی ئەنفالدا، ئێمە نەمانتوانیوە کۆمەڵێک کێشە چارەسەر بکەن کە تایبەتە بە ئەنفال کراوەکان. ئەنفالی گەرمیان لە ناوچەی داودەوە دەستی پێکرد کە 35 ئاوایی ڕوخێنران و 3281 کەسیشان لێ ئەنفال کرا. لەگەڵ یادکردنەوەی ڕۆحیە و قوربانیانەدا هێشتا هیوا لە چاوی کەسوکاریاندا ونە. سامان کەریم، کورسات نیوز، ناحی نەوجوولی سەر بە قەزای کفری.